بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست. دووبارە گەڕانەوە لە بابەتی ئەوڕۆ، بابەتی دروستکردنی پرۆتینەکانە، کەرتی چوار. قوتابیانی خۆشەویست، کەرتی چوار لە بەندی هەشت زۆرترین پرسیاری لێدێتەوە لە وزاری، یعنی ئەگەر بێت و ساڵانی ڕابردوو سەیرمان کردا، یعنی لە کەرتی چوار نزیکەی هەشت نمرە دەهاتەوە. کەواتە بابەتێکی زۆر گرنگ و تێرۆتەسەل تدایە، ئەمەش دەیخەینە ڕوو ئینشاءاللە. بابەتی کەرتی چوار باس لە چ دەکات؟ باس لە دروستبوونی پرۆتینەکان دەکات. هەموومان دەزانین دروستبوونی پرۆتینەکان لە ناو ناوکدا، لە ناو خانەدا، واتە ناو سایتۆپلازمدا، لە ڕێگەی ئەندامۆسکەیەکەوە دەبێت پێ دەڵێن چ؟ ڕایبۆسۆمەکان. بەڵام ئەم ڕایبۆسۆمانە شوێنی دروستکردنی پرۆتینەکانە. بەڵام ئەم ڕایبۆسۆمان پێویستیان بە چیە؟ پێویستیان بە زانیاری هەیە. ئەم زانیاریانە لە کوێ بۆیان دێ؟ لە DNA ەوە دێت. کەواتە کرداری دروستبوونی پرۆتینەکان پشت بەو زانیاریانە دەبەستێت کە لە گەردی DNA دا هەیە. بەڵام چێ دروستی دەکاتن؟ ڕایبۆسۆمەکان دروستی دەکەن. بەڵێ قوتابیانی خۆشەویست، ئەگەر بێت و تەماشاکەی سیفەتەکانی زیندەوەر، بۆ نمونە ڕەنگی موو بە زۆری لایەن چیەوە دیار دەکرێت؟ ئێمە سیفەتەکانی قژمان، ڕەنگی موو لە لەشماندا بەهۆی چیەوە دەبێت؟ بەهۆی ئەو بۆهێلەوە دەبێت کە لە ناو ناوکدا هەیە. ئەم بۆهێڵە کە لە ناو ناوکدا هەیە بەرپرسیارە لە دروستبوونی پرۆتینێک، پرۆتین. ئەم پرۆتینە دەبێت هۆی دەرکەوتنی سیفەتەکە. بەڵام ئەم پرۆتینە یاخۆ ئەم بۆهێڵە چۆن دەبێتەوە دروستبوونی پرۆتینێک؟ لە ڕێگەی ناوەندێکەوە دەبێت. ئەم ناوەندە ئێستا باسی لەکەن لە کرداری لەبەرگرتنەوە. ئەم ناوەندە چیە؟ mRNA یاخۆ RNA. کەواتە بۆ هێڵەکە لە DNA زانیاریەکان دەگوازێتەوە بۆ چێ؟ واتە کۆپی دەبێت بۆ mRNA یاخۆ RNA، ئەویش دەگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکان، پرۆتینەکان لە ڕایبۆسۆمەکان دروستکەن. دروستبوونی پرۆتینەکان کار دەکاتە سەر سیفەتی ڕەنگی مووەکە. ئەگەر بێت و بەوردی سەرەتا باس لە کرداری دروستبوونی پرۆتینەکان بکەن، سەرکی قوتابیانی خۆشەویست، لێرانە بۆ نمونەوە خانەیە، ئەمە خانەیەکە. لە ناو خانە هەمومان دەزانین چمانەیە؟ ناوکمان هەیە. کورتەیەکە دەربارەی بابەتەکەی، دوای دێنەوە سەر بابەتەکەی. لێرانە ئەوەی بین، سەرکی قوتابیان، لێرانە هەمومان دەزانین DNA هەیە. DNA لە دوو زنجیرەی لولپێچی هاوجووت پێکاتیە، دوو زنجیرەی لولپێچی هاوجووت لە کۆمەڵێک بۆهێل پێکاتەوە. کەواتە کۆمەڵێک بۆهێل لێرانەدا هەنا. لە کرداری لەبەرگرتنەوەدا، بە کرداری لەبەرگرتنەوەدا، لە کرداری لەبەرگرتنەوەدا لێرانە لە پارچەیەکی DNA، بۆ نمونە ئەو منطقەیە، بۆ نمونە ئەمە بۆهێلەکە، ئەم بۆهێڵە تایبەتە بە دروستبوونی پرۆتینێک. بە کرداری لەبەرگرتنەوە زنجیرەیەکمان هەیە، زنجیرەی RNA. ئەم زنجیرەی RNA کۆپی دەبیتن لەکوێ؟ لە بۆهێلێکی، واتە لە پارچەیەکی DNA، واتە لە چ؟ لە بۆهێلێکی DNA. بۆیە درێژی RNA کە باسی لێوە دەکەین کورتە، یەک بۆهێڵ دەبێتەوە. کەواتە ئەلێرانە RNA بۆهێلێکی DNA کۆپی دەبی، واتە لەبەر دەگیرێتەوە. ئەم کردارە پێی دەڵێن چ؟ پێی دەڵێن کرداری لەبەرگرتنەوە. کەواتە بە کرداری لەبەرگرتنەوە RNA کە ئەمە mRNA کۆپی دەبی لە بۆهێلێکی DNA. کەواتە بەهۆی کرداری لەبەرگرتنەوە پاشان ئەم RNA دێتە چێن دەرێ؟ دێتە ناو سایتۆپلازم. لە ناو سایتۆپلازمدا قوتابیان خۆشەویست چمانەیە؟ ڕایبۆسۆمانەیە. دێتە ناو ڕایبۆسۆمەکان، واتە ئەم RNA یە دەچێتە چێ؟ دەچێتە ناو ڕایبۆسۆمەکان. لە ناو ڕایبۆسۆمەکاندا ئەم RNA یە، ئەم mRNA یە هەموو زانیاریەکانی تێدایە دەربارەی دروستبوونی پرۆتینەکان. کەواتە mRNA واتە RNA، mRNA جۆرێکە لە RNA، لە بۆهێلێکی DNA کۆپی بوو، واتە لە برجیدا ئەو زانیاریانەی کە دەربارەی دروستبوونی پرۆتینەکان هەمووی وەریگرت لە بۆهێلەکەی DNA، پاشان دەیگوازێتەوە بۆ چێ؟ بۆ ڕایبۆسۆمەکان. قوتابیانی خۆشەویست، ڕایبۆسۆمەکان لە ناو سایتۆپلازمدا شوێنی دروستبوونی پرۆتینە. ئەم ڕایبۆسۆمە کەرستە خاوەکانی دروستبوونی پرۆتینەکانی تێدایە کە ئەویش چنە؟ ئەویش ترشە ئەمینەکانە. ترشە ئەمینەکان لە ناو ڕایبۆسۆمەکاندا بوونیان هەیە. بەڵام ئەم ترشە ئەمینانە، ئەم ڕایبۆسۆما تاکو زانیاری دەست نەکەوێت بۆ دروستکردنی پرۆتینەکان ناتوانێت لەم ترشە ئەمینانە پرۆتینەکان دروستکات. بەهۆی ئەو زانیاریانەی کە ئەم RNA لە DNA ەوە وەری گرتووە، کۆپی بووە، دەگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکان، ڕایبۆسۆمەکان دەتوان پرۆتینەکان دروست بکەن. کەواتە ئەم ڕایبۆسۆمە دەست دەکات بە دروستبوونی پرۆتینەکان، ئەویش بەهۆی چیەوە؟ بەهۆی ئەو تفتە نایترۆجینانەی، ئەگەر بێت و سەیرکەن، بەهۆی ئەو ترشە ئەمینانەن، ببورن، بەهۆی ئەو ترشە ئەمینانەی کە لە ناو ڕایبۆسۆمەکاندا هەیە. لێرە چ دروست دەبێت قوتابیانی خۆشەویست؟ لێرە پرۆتین دروست دەبێت. ئەم پرۆتینە دەبێتە هۆی دەرکەوتنی سیفەتەکە لەم خانەیە. بۆ نمونە ئەگەر ڕەنگی موو بوو یان ڕەنگی پێست بوو یان هەر شتێکە. بۆ نمونە ئەم پرۆتینەی کە دروست دەبێت قوتابیانی خۆشەویست، لەوانەیە ئەم پرۆتینە چ بێت؟ لەوانەیە پرۆتینێک بێت بۆ گواستنەوەی، بۆ نمونە هیمۆگلۆبینی خوێن، ئەمیش پرۆتینێکە گواستنەوەی گازەکانە، یاخۆ پرۆتینێ بێ بۆ بەرگری دژەتەنەکان. دروست دەکەن یاخو پرۆتینێک بێت بۆ هەر باێ پرۆتینەکانی لەشی ئینسان کە پێویستمان پێ هەیە. ئەمانە کەواتە ئەمە جۆرە پرۆتینەکانە یان پرۆتینێک بێت بۆ دەرکەوتنی ڕەنگی پێست یان پرۆتینێک بێت بۆ دەرکەوتنی ڕەنگی موو لە لەشی مرۆڤدا کەواتە بەم شێوە پرۆتینەکان دروست دەبن ئەمە کورتەیەک بوو دەربارەی دروستبوونی پرۆتینەکان دێنەوە سەر بابەتەکەی خۆمان لێرانە قوتابیان ئێرانە بینەوە سەر PDF ەکەی سەیرەکەین سیفەتەکانی زیندەوەر وەکو ڕەنگی موو بە زۆری لەلایەن چیەوە دیاری دەکرێت قوتابیانی خۆشەویست ئەمە هەمومان دەزانین سێکە سیفەتەکانی ڕەنگی موو بۆ نمونە بۆ نمونە سیفەتەکانی ڕەنگی موو بچوکەینەوە سیفەتەکانی ڕەنگی موو لە مرۆڤدا ئەمە پێستی ئینسانە پێستی ئینسان ڕەنگی موو لە ئەمە بەڵێ ئەمە ڕەنگی مووەکەی بابا لە بنچی سەرکی موو چمانەیە مامۆستا سەرکی مومانەیە هەمومان دەزانین ئەم سەلکە مووە چی تێدایە؟ DNA تێدایە DNA واتە لەم DNA بۆ هێلەکەیە ئەم بۆ هێڵا ئەم بۆ هێڵا بەرپرسیارە لە چ لە دروستبوونی پرۆتینێک پرۆتینێک ئەم پرۆتینە پێی دەڵێن چ میلانین ئەم میلانینە دەچێتە ناو قژەکە دەچێتە ناو مووەکە ڕەنگێکی بۆ نمونە ڕەشی مەلە و قاوەی پێدەبەخشێت کەواتە سیفەتەکانی ڕەنگی موو کێ لێ بەرپرسیارە؟ ئەم بۆ هێڵە لێ بەرپرسیارە کە دەکەوتە بنچی سەلکی مووەوە. کەواتە ئەم بۆ هێڵە کرداری دروستبوونی پرۆتینێک کە پێی دەرێن میلانین ئاراستەی خانەکە دەکات بەمەش میلانین دروست دەبێت، میلانین دەبێتە هۆی دیاریکردنی ڕەنگی مووەکە کە لێرە باسی کراوە. گواستنەوەی بۆ ماوە زانیاریەکان قوتابیانی خۆشەویست باس لە بۆهێڵ دەکەین. بۆهێڵ چییە؟ بۆهێڵ پارچەیەکە لە گردی DNA، پارچەیەکە لە گردی DNA کە بەرپرسیارە لە سیفەتێکی بۆماوەیی دیاری کراودا. بەڵێ سیفەتێکی بۆماوەیی دەکرد بۆ نمونە ئەو بۆهێڵەی کە لە خانەکانی سەرکی موودا هەیە کە تازە باسمان کرد هەیە ڕەنگی مووی کەسەکە دیاری دەکات لە ڕێگەی دروستبوونی پرۆتینێک کە پێ دەڵێن میلانین کەواتە لێرانە DNA مان هەیە بۆهێڵ لە ڕێگەی mRNA وە mRNA زانیاریەکان دەگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکان ڕایبۆسۆمەکانیش پرۆتینی میلانین دروست دەکەن پرۆتینەکە دەبێتەوە دەرکەوتنی سیفەتەکە لە خانە دەرکەوتنی چ سیفەتەکە لە خانە. بەڵێ بۆهێڵی بەرپرس لە دیاریکردنی ڕەنگی موو لە مرۆڤدا چۆن ڕەنگی مووی کەسەکە دیاری دەکات تازە باسمان کرد بەڵێ بەم شێوەیە ئەگەر بێت تەماشاکەینێ قوتابیانی خۆشەویست تێبینی لە ڕێگەی دروستکردنی RNA یەوە کەواتە لێرانە لێرانە بۆ نمونە هەنگاوەکان بەم شێوەیە دەبیتن ئەگەر بێت تەماشاکەینێ لێرە DNA مان هەیە ئەم DNA بەخۆی چییە؟ ئەم DNA بەخۆی بۆ هێڵە ئەم بۆ هێڵە بە کرداری لەبەرگرتنەوە لێرانە بە کرداری لەبەرگرتنەوە RNA لێ DNA چی دەبی بە کرداری لەبەرگرتنەوە کۆپی دەبێت زۆر باشە پاشان RNA دەچێتە ناو ڕایبۆسۆمەکان بە کرداری وەرگێڕان لە کرداری چ لە کرداری وەرگێڕان پرۆتینمان دروست دەکات ئەو پرۆتینش کە ناو خانە دروست دەبێت دەبێتەوە چێ دەبێتەوە گۆڕینی سیفەتی خانەکە کەواتە خانەکە سیفەتی تایبەتمەندی خۆی وەردەگرێت. کەواتە ئێستا دێنە سەر چ؟ کرداری دروستبوونی پرۆتینەکان. کرداری دروستبوونی پرۆتینەکان لە خانە دوو هەنگاوی سەرەکی لەخۆوە دەگرێت. یەکیان لەبەرگرتنەوەیە کە لە زیندەوەر ناوک ڕاستەقینەکاندا لە ناو ناوکدا ڕوودات، یەکیان کرداری وەرگێڕانە. لە ماوەی کرداری لەبەرگرتنەوەدا لە ماوەی ئەم کردارەدا DNA وەکو قالبێک کار دەکات. کەواتە لە ماوەی کرداری لەبەرگرتنەوەدا DNA وەکو قالبێک کار دەکات بۆ لەبەرگرتنەوەی mRNA. بەڵام ئەو mRNA یاخۆ ئەو RNA کە کۆپی دەبێت لە DNA لە بەشێکی بچووکی DNA کۆپی دەبێت واتە لە یەک بۆهێڵ بۆیە درێژی RNA ئەگەر بەراورد بکەم بە درێژی DNA زۆر زۆر کورترە درێژەکەی یەک بۆهێڵە کەواتە لە پارچەیەکی بچووکی DNA کۆپی دەبێت واتە لەبەر دەگیرێتەوە. کاتێک کە لەبەر دەگیرێتەوە بۆ ماوە زانیاریەکان دەربارەی دروستبوونی پرۆتینەکان لەو بۆهێڵەی DNA یەوە وەردەگرێت دەچێتە سەر RNA کەواتە ئەمە پێی دەڵێن کرداری لەبەرکردنەوە کەواتە لە میانەی کرداری لەبەرگرتنەوەدا ئەو بۆ ماوە زانیاریەی کە لە بۆهێلێکی DNA دا هەیە کۆپی دەبێت لە چ لە RNA دەچێتە سەر RNA. هەنگاوی دووەم چمانەیە هەنگاوی وەرگێڕانمانەیە کە ناو ڕایبۆسۆمەکاندا ڕوودەدات ناو سایتۆپلازمدا لەم کرداردا بەرهەمهێنانی پرۆتین لەلایەن RNA وە ئاراستە دەکرێت بەڵێ RNA دوای ئەوەی کە زانیاریەکان لە DNA ناوکۆ وەردەگرێت دەگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکان لە سایتۆپلازم ڕایبۆسۆمەکانیش بەهۆی بوونی ترش ئەمینەکان و هەروەها ئەو زانیاریانەی کە لە mRNA دەستیان کەوتووە ئەویش لە DNA وەریگرتووە هەڵدەستێت بە دروستکردنی پرۆتینەکان لە ڕێگەی ترشە ئەمینەکانەوە. کرداری دروستبوونی پرۆتین لەسەر چ بەندە؟ ئەم پرسیارە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست. کرداری دروستبوونی پرۆتین بەندە لەسەر ئەو زانیاریانەی کە لە DNA دا هەیە بەڵام mRNA جێبەجێیان دەکات. لەسەر ئەو زانیاریانەی کە لە DNA دا هەیە و RNA جێبەجێیان دەکات بەمەش دەرێن دروستبوونی پرۆتین یاخو بۆهێڵە دەربڕین هەروەکو ئەم چەمکەی خوارەوە ساڵێک لە وزاری ئەم چەمکە هاتەوە کام لەمانەی خوارەوە دەربارەی دروستبوونی پرۆتین ڕاستە لە سەرەتادا بۆهێڵمانەیە بە کرداری لەبەرگرتنەوە لە کرداری لەبەرگرتنەوە RNA. لە DNA کۆپی دەبیت، واتە لەبەر دەگیرێتەوە، پاشان دەچینە ناو سایتۆپلازم بە کرداری وەرگێڕان پرۆتینەکان لە ڕایبۆسۆمەکاندا دروست دەبن. ئەمە پێی دەڵێن چ؟ بۆ هێڵە دەربڕین، واتە DNA کرداری لەبەرگرتنەوە، RNA کرداری وەرگێڕان پرۆتین. کەواتە پرۆتینەکان لە کرداری وەرگێڕان لەناو ڕایبۆسۆمەکاندا دروست دەبن بەهۆی ئەو زانیانەی کە لە RNA لە DNA وەریگرتووە. ئەم وێنەیە کە دەبینن قوتابیانی خۆشەویست ساڵێک لە پرسیاری وزاری هاتەوە ئەم وێنەیە. هەروەکو باسمان کرد ئەم وێنەیە کە دەبینن لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکاندا کرداری لەبەرگرتنەوە لە ناو ناوکدا ڕوو دەدات. بەڵێ لەم وێنەیەدا لەم وێنەدا سەیر دەکەن لێرە دوو کردارمان هەیە قوتابیان. کرداری یەکەمیان کرداری یەکەمیان لەبەرگرتنەوەیە، کرداری دووەمیان کرداری دووەمیان وەرگێڕانە، لەبەرگرتنەوە لە ناو ناوک، بەڵام وەرگێڕان لە کوێندەدا هەیە؟ لە ناو سایتۆپلازم لە ڕایبۆسۆمەکاندا ڕوودات. بەڵام لێرە دوو پێکهاتەمان هەیە قوتابیانی خۆشەویست. لێرە پێکهاتەیەکمان هەیە کە DNA یە و هەروەها پێکهاتەیەش کەشمان هەیە کە RNA و هەروەها پرۆتینیش لێرانە دروست دەبێت. ئەو پرۆتینەی کە لە ناو ڕایبۆسۆمەکاندا دروست دەبێت، لەوانەیە ئەم پرۆتینە هەر وەکو باسمان کرد پرۆتینەکانی هیمۆگلۆبەکانی هۆمۆگلۆبینی خوێن بێت کە هەڵدەستێت بە گواستنەوەی ئۆکسجین و هەروەها گازەکان، بۆ نمونە یان دیاریکردنی ڕەنگی موو بێت یان ئاگادارکردنەوەی خانە هاوسێکان بە تایبەتی ئینتەرفیرۆن یاوتە پرۆتینەکانی بەرگری. کەواتە لێرەنا فرمانی پرۆتینەکان بە گشتی لە خانەدا چوار فرمانمان باس کرد و فرمانی زیاتریشمان هەیە. پاراستنی لەش لە توشبوون بە نەخۆشیە درمەکان، واتە پرۆتینەکان دەبنە هۆی دروستبوونی دژەتەنەکان کە لەلایەن پلازماخانەکانەوە دروست دەکرێت. وەروە پرۆتینەکان دەبنە هۆی دروستبوونی هیمۆگلۆبین کە ڕۆڵی سەرەکی هەیە لە کرداری گواستنەوەی ئۆکسجین وەروە گازەکان لە خوێندا. وەروها دیاریکردنی چ؟ دیاریکردنی ڕەنگی موو، ڕەنگی مووی لەشەکان، پرۆتینەکان دیاری دەکەن، وەروها ئاگادارکردنەوەی خانە هاوسێکان، واتە دروستبوونی ئینتەرفیرۆن، ئەمیش بە پرۆتینێکی بەرگری دادەنرێت. کەواتە ئەو وێنەیەی دەبینن قوتابیان ئەمە وێنەیەکی زۆر زۆر گرنگە. دێنە سەر دێنە سەر چ؟ پێکهاتەی RNA. قوتابیانی خۆشەویست سەیرکە ئەو RNA یەی کە بە کرداری لەبەرگرتنەوە، ئەو RNA یەی کە لە کرداری لەبەرگرتنەوە لە بەشێکی بچووکی DNA دروست بووە، ئەمەش ناوکە ترشە. کەواتە لێرە ئەمە دوو جۆرە ناوکە ترشمان هەیە. ناوکە ترشێکمان هەیە پێی دەڵێن چێ؟ DNA. ناوکە ترشێکمان هەیە پێی دەڵێن RNA. بەڵام ئەم RNA یە بە کرداری لەبەرگرتنەوە لە بۆ هێڵێکی DNA کۆپی کراوە، واتە لەبەر گیراوەتەوە. دێمە سەر پێکهاتەی ئەو RNA. چۆن لە دەرسانی ڕابردوو باسمان لە پێکهاتەی ناوکە ترشی DNA کرد قوتابیانی خۆشەویست، ئەگەر بێت و بەبیرە خۆمان بینەوە پێکهاتەی DNA کاتی خۆی باسمان کرد، گوتمان DNA لە چ پێکهاتە؟ لە ژمارەیەکی زۆر یەکەی دووبارە بوو پێکهاتە، پێ دەڵێن نیوکلۆتاید. هەر نیوکلۆتیدێکیش لە سێ گرد پێکهاتووە کە باسمان کرد، کۆمەڵەی فۆسفاتی شەکری پێنج کاربۆنی ڕایبۆزی کەم ئۆکسجینی بوو، ئۆکسجینێکی کەم بوو، و هەروەها تفتە نایترۆجینەکان. تفتە نایترۆجینەکانش پێکهاتبوون لە چێ؟ ئەدینین، ثایمین، گوانین، سایتۆسین. بە هەمان شێوە ناوکە ترشی RNA یش بە هەمان شت پێکهاتە، بەڵام جیاوازی هەیە، جیاوازەکانیش دەخەینە ڕوو. پێکهاتەی RNA و فرمانەکەی ناوکە ترشی ڕایبۆزی RNA، ها ڕایبۆزی، ڕایبۆزی ئەمە لە شەکرەکەی هاتیە. لە دەرسانی ڕابردوودا باسمان کرد ناوی جۆری شەکرەکە deoxynucleic acid، واتە ناوکە ترشی ڕایبۆزی کەم ئۆکسجینی لە چ هاتیە؟ لە شەکرەکەی هاتێ کە ئۆکسجینش کەمە. واوا ڕایبۆ ناوکە ترشی ڕایبۆزی واتە ئەویش لە شەکرەکەی هاتیە. بریتیە لە ناوکە ترشێکی تاک زنجیرە لە نیۆکلۆتیدەکان پێکدێت لەسەر گردی DNA لەبەر دەگیرێتەوە. ئەمە باس کرد. سێ جۆرمان هەیە، سێ جۆری هەیە، جۆرەکانی mRNA، tRNA لەگەر rRNA باسی لێوە دەکەین. دێنە سەر پێکهاتەی نیۆکلۆتیدەکان لە پێکهاتەی نیۆکلۆتیدەکان لە RNA. هەروەکو باسمان کرد چۆن DNA لە نیۆکلۆتید پێکهات بوو، بە هەمان شێوە RNA ش کە تاکە زنجیرەیەکە لە ژمارەیەک یەکەی دووبارە بوو پێکهاتە پێیان دەڵێن نیوکلۆتایدەکان. بەڵام ئەم نیوکلۆتایدانەی کە لە RNA دا هەیە جیاوازن لەو نیوکلۆتایدانەی کە لە DNA دا هەیە. لە DNA قوتابیانی خۆشەویست چوار نیوکلۆتیدی جیاوازم هەیە، بە هەمان شێوە لە RNA یش چوار نیوکلۆتیدی جیاوازمان هەیە. جیاوازەکان دەخەینە ڕوو ئینشاءاللە. یەکەم دێنە سەر پێکهاتەی شەکرێکە، شەکری ڕایبۆزی. شەکری ڕایبۆزی لە RNA ڕایبۆزەکەی تەواوە، واتە ئۆکسجینەکەی تەواوە، بەڵام لە DNA شەکری ڕایبۆزەکە کەم ئۆکسجین بوو، لەوێندرێ C5H10O4 بوو، بەڵام ئێرانە O5 ە. کەواتە لێرە جیاوازەکەمان هەیە، لێرەنا شەکرەکە ڕایبۆزیە، بەڵام لەو لای ڕایبۆزی کەم ئۆکسجینی بوو. کۆمەڵەی فۆسفاتی، کۆمەڵەی فۆسفاتی لە DNA و هەروەها لە RNA هەمان شتن، واتە لێکچوون. کەواتە گرنگترین جیاوازی، گرنگترین جیاوازی لێرەنا لە نێوان نیوکلۆتیدەکانی DNA لەگەڵ نیوکلۆتیدەکانی بابرێن RNA چیە؟ کۆمەڵەی فۆسفاتەکانیان هەمان کۆمەڵەی فۆسفاتی هەیە و هەروەها سێ تفتی هایدرۆجینیشمان هەیە کە ئەدینینە، سایتۆسینە، گوانینە، هەم لە DNA دا هەیە و هەروەها لە RNA دا بوونی هەیە. بەڵێ. کۆمەڵەی فۆسفاتی کە پێک دێت لە چ؟ لە گردیلەیەکی فۆسفۆر کە بەستراوەتەوە بە چوار گردیلە ئۆکسجینەوە. ئەمەشمان باس کرد دەرسانی ڕابردوو. پاشان یەکێک لەم تفتە نایترۆجینانە، ئەم تفتە نایترۆجینانەی کە دەچنە پێکهاتەی RNA لەوانەیە ئەدینین بێت، لەوانەیە گوانین بێت، لەوانەیە سایتۆسین. ئەم سێ تفتە نایترۆجینە هاوبەشە لە نێوان DNA و RNA. کەواتە ئێستا کە وێنەیەکی دەکێشین، وێنەی نیوکلۆتید دەکێشین لە RNA بە هەمان شێوە شەکرێکی پێنج کاربۆنیمان هەیە، بەڵام ئەم شەکرەیە چیە؟ ئەم شەکرەیە ڕایبۆزیە. ئەمە چیە؟ ئەمە ڕایبۆزیە. لێرانەش تفتێکی نایترۆجینیمان دەبیتن، بۆ نمونە ئەگەر تفتە نایترۆجینەکە با بڵێین یۆراسیل بی تاقڵقیە، کەواتە ئەوە نیوکلۆتیدەکە. کەواتە گرنگترین جیاوازی لە نێوان تفتە نایترۆجینەکان لە DNA و RNA لێرانە یۆراسیلمان هەیە، بەڵام لە گەردی DNA بەراورد بە یۆراسیل بەرامبەر یۆراسیل چمان هەیە؟ ثایمینمان هەیە. بەڵێ لێرە قوتابیانی خۆشەویست ئەوەی گرینگە کە باس بکەین دێنە سەر جیاوازەکان یاخو با پرسیارێکی وزاریش حەلکەین کە پارەکاتەوە. ئەمە باسمان کرد کە لە گەردی DNA چوار جۆر نیوکلۆتید هەیە، واروە لە RNA یش چوار جۆری نیوکلۆتیدمان هەیە، چوار جۆری جیاوازمان هەیە. بەڵام کۆی گشتی نیوکلۆتیدەکان لە RNA و DNA بە ڕەچاوکردنی هەر سێ پێکاتەکە، هەرسێ چ؟ هەر سێ پێکاتەکە واتە کۆمەڵەی فۆسفاتی زائیدەن شەکرەکان و زائیدەن تفتە نایترۆجینەکان هەشت جۆری جیاواز لە نیوکلۆتیدەکانمان هەیە. قوتابی زۆر جارێ پرسیار دەکات بۆ هەشت جۆری جیاواز؟ لەوانەیە بەس بیرمان بۆ تفتە نایترۆجینەکان بچێت، بلێم چوار تفتی نایترۆجینمان هەیە لەولای ئەدینینە، گوانینە، سایتۆسینە، ثایمینە، لێرانەش یۆراسینمان هەیە. باس لە گوانین و سایتۆسین و ئەدینین ناکرێت چونکە دووبارە بیتەوە زۆر جار تەڵەبە دەرێ لەوانەیە پێنج نیوکلۆتید جیاوازمان هەیە. قوتابیانی خۆشەویست ئەمە هەڵەیە. بۆ؟ چونکە ئەگەر بێت تەماشاکەی ئەو شەکرەیە کە لە نیوکلۆتیدەکانی DNA دا هەیە شەکرێکی ڕایبۆزی کەمۆکسجینە، بەڵام ئەو شەکرەیە کە لە RNA دا هەیە ڕایبۆزی تەواوە. ڕاستە کۆمەڵی فۆسفاتەکانیان هەمان جۆرە، بەڵام مادام شەکرەکانیان جیاوازە کەواتە نیوکلۆتیدەکانیشمان جیاوازە. کەواتە بە ڕەچاوکردنی هەر سێ بەشەکەی نیوکلۆتید ژمارەی نیوکلۆتیدە جیاوازەکان لە هەردوو ناوکە ترشەکە لێ پێک دە چەندە؟ هەشتە. هەشت، چواریان لە RNA وهەروە چواریشیان لە DNA. بەڵێ ئەمە دەربارەی پێکهاتەی نیوکلۆتیدەکانی DNA. دێنە سەر جیاوازی ناوکە ترشەکانی DNA و RNA، هەر بە خێرایی باسی دەکەین ئەم جیاوازیە. یەکەم جیاوازەکان DNA جۆری شەکرەکەی ڕایبۆزی کەم ئۆکسجینە، بەڵام RNA ڕایبۆزی تەواو، واتە لێرەنا ئۆکسجینێکی کەمە، لێرە ئۆکسجینەکە تەواو. لە DNA تفتی نایترۆجینی ثایمینمان هەیە، بەڵام لە RNA تفتی نایترۆجینی یۆراسیلمان هەیە. خاڵی سێیەم DNA قوتابیانی خۆشەویست لە دوو زنجیرەی لولپێچی هاوجووت پێک دێت، شەوی پێیشە باسمان کرد، بەڵام RNA تاک زنجیرەیە. RNA چیە؟ تاک زنجیرەیە. بەڵام هەندێک جار RNA ئەو تاک زنجیرەیە دەنوشتێتەوە. یعنی چۆن دەنوشتێتەوە؟ بۆ نمونە لێرە وێنەکەشمان هەیە، هەندێک جار RNA لە شوێنێکدا بۆ نمونە بەو شێوەیە تەماشاکەی دەنوشتێتەوە. لە کاتی نوشتانەوەکاندا، لە کاتی نوشتانەوەدا لێرانە ئەدینین دەبەستێتەوە بە چ؟ بە یۆراسیل، وەروە گوانینیش هەر وەکو DNA دەبەستێتەوە بە سایتۆسین. کەواتە زۆر جارێ ئێمە تەڵەبە پرسیار دەکا دەرێتن مامۆستا RNA تاک زنجیرەیە، ئەدی بۆچی لە RNA دا ئەدینین دەبەسترێتەوە؟ بۆ نمونە ئەدینین دەبەسترێتەوە بە یۆراسیل و هەروها گوانینیش دەبەسترێتەوە بە چ؟ بە سایتۆسین. بابە گیان زۆر جارەیە باسمان کرد زنجیرەی RNA تاک زنجیرەیە، زۆر جارەیە کە ئەم تاک زنجیرەیە دەنوشتێتەوە، کە نوشتاوە تفتە نایترۆجینەکان دەکەونە بەرامبەر یەکتر، بەندی هایدرۆجینەکان دروست دەبێتن لە نێوانیاندا، کەواتە ئەدینین دەبەستێتەوە بە یۆراسیل. بە هەمان شێوەش ڕێژەکانیشیان دەبی لێرانە با بلێین بە بەراورد بە ثایمین دەبی یەکسانی دەکەین. دێنە سەر چ جیاوازیەکمان هەیە؟ سێیەم باسمان کرد لێرانە. خاڵی چوارەم DNA درێژترە، درێژی DNA لە ژمارەیەکی زۆر لە هەزاران بۆهێل پێک دێت، بەڵام درێژی RNA RNA کورتە، تەنها لە یەک بۆهێڵە، چونکە لە پارچەیەکی DNA کۆپی دەبیتن. DNA یەک جۆرمان هەیە کە بۆ ماوە زانیاریەکانی زیندەوەران لە خۆ دەگرێت، بەڵام RNA سێ جۆری جیاوازمان هەیە و باسی لە جۆرەکانیشی دەکەین. دێنە سەر ئەم تێبینیانە قوتابیانی خۆشەویست، تێبینی زۆر زۆر گرنگە. تێبینی یەکەم دەری ناوکە ترشی RNA و DNA بەپێی جۆری شەکرەکان ناو دەبرێت، یعنی شەکرەکان وە دەکەن ها جیاوازە. ناوکە ترشی RNA و DNA ئەمانە جیاوازە بەپێی جیاوازی چێ؟ بەپێی جیاوازی شەکرەکانیان. هەر جیاوازی شەکرەکانیشیان بوو هۆکارێک بۆی کە بڵێن هەشت جۆری نیوکلۆتیدی جیاوازمان هەیە. دووەم، نیوکلۆتیدەکانی DNA و RNA تەنها لە کۆمەڵەی فۆسفاتیدا تەواو لێک دەچن، کەواتە خاڵی یەکچوو لێرانە تەنها لە کۆمەڵەی فۆسفاتی بە تەواوی لێک دەچن، کێشەیان نییە. بەڵام خاڵی سێیەم، تفتە نایترۆجینەکانی سایتۆسین و ئەدینین و گوانین هاوبەشە لە نێوان DNA و RNA، بەڵام ئەوەی کە جیاوازیە جیایان دەکاتەوە ثایمین لە DNA دا هەیە و هەروەها یۆراسیل. لە RNA دا هەیە. کەواتە خاڵی جیاوازی تفتەکان، خاڵی جیاوازی تفتەکان ئەوەی کە باس دەکەین ثایمین لە کوێندەدا هەیە؟ لە DNA دا هەیە، بەڵام یۆراسیل لە RNA دا بوونی هەیە. چوارەمیان RNA لە باری ئاساییدا تەنها RNA لە باری ئاساییدا. قوتابیانی خۆشەویست، چۆن لە باری ئاساییدا؟ ئێستا وێنەی کە دەبینن ئەمە بارێکی نائاساییە، یعنی RNA کاتێک کە دەنووشتێتەوە دەچێتە بوارێکی نائاسایی، بەڵام لە باری ئاساییدا تەنها بەندی هاوبەش تێدایە. بەندی هاوبەش لە نێوان چێ؟ بەندی هاوبەش لە نێوان نیۆکلۆتیدە هاوسەکان کە لە تەنیشت یەکترینەنا، بەڵام کە دەنوشتێتەوە بەندی هایدرۆجینی پێک دێت، بەڵام لە کاتی نوشتانەوە واتە دەبتە حاڵەتێکی نائاسایی بەندی هایدرۆجینی پێک دێت. ئەم تێبینیە گرنگە. پێنجەم، RNA لە خانە ناوەڕاستەقینەکاندا، RNA لە خانە ناوەڕاستەقینەکاندا لە ناوک و سایتۆپلازمدا هەیە، واتە RNA دوایەوە لە ناو ناوکدا دروست دەبێت دەگوازێتەوە بۆ ناو سایتۆپلازم. ئەم دوو وێنەیە کە دەبینن، ئەم دوو وێنەیە کە دەبینن قوتابیانی خۆشەویست، ئەمە وێنەیەکی DNA یە کە لە دوو زنجیرەی لولپێچی هاوجوت پێکهاتیە، ئەمەش وێنەیەکی چیە؟ وێنەیەکی RNA یە. کەواتە جیاوازی نێوانیشیان خسمانە ڕوو. دێنە سەر جۆرەکانی یاخو با بابزانین ڕایبۆسۆم چیە پێش بێنە سەر جۆرەکان. ڕایبۆسۆم قوتابیانی خۆشەویست ئەندامۆچیە کە لە ناو سایتۆپلازمدا شوێنی دروستبوونی پرۆتینەکانە. لە ڕووی پێکاتەوە ڕایبۆسۆمەکان لە دوو شت پێک دێت، لە پرۆتین پێک دێت زائیدەن ناوکە ترشی rRNA واتە ڕایبۆسۆمی، کەواتە سێم جۆری ناوکە ترشەکان پێ دێن ناوکە ترشی RNA ڕایبۆسۆمی لی پێ دێت. کەواتە ڕایبۆسۆم لە دوو شتی پێک دێت، RNA واتە ناوکە ترشی ڕایبۆسۆمی زائیدەن پرۆتینەکان پێک دێت. هەر سێ جۆریش ئێستا باسی لێوە دەکەین. دێنە سەر جۆرەکانی RNA قوتابیان. جۆرەکانی RNA سێ جۆرە RNA مان هەیە. یەکەم جیاوازی بێگزاریش جیاوازەکانیشیان دەخەینە ڕوو. سێ جۆرە RNA مانە. یەکەمیان mRNA، mRNA کە وێنەکەشی لە پێشمانە تاک زنجیرەیە. ئەم mRNA فرمانی چییە؟ بۆ ماوە زانێرەکان بۆ دوا ئەوەی کە کۆپی دەبی لە بۆهێلێکی دیاریکراوی DNA دا بۆ ماوە زانێرەکان لە ناوچەیەکی دیاریکراوی DNA دەگوازێتەوە بۆ چێ؟ بۆ ڕایبۆسۆمەکان لە ناو سایتۆپلازم بۆ دروستکردنی پرۆتینەکان. کەواتە فرمانی گواستنەوەی بۆ ماوە زانێرەکانە بۆ ماوە زانێرەکان لە بۆهێلێکی دیاریکراو دەگوازێتەوە بۆ دروستبوونی پرۆتینێکی دیاریکراو لە خانە ناوک ڕاستەقینەکاندا، واتە نامەی بۆماوەی لە DNA ناوکدا هەیە دەیگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکە سەر. کەواتە بە شێوەیەکی گشتی فرمانی mRNA messenger واتە نێردەر، واتە چ مامۆستا؟ نێردراو، گواستنەوەی بۆماوە زانیاریەکانە کە تایبەتە بە دروستبوونی پرۆتینەکان لە DNA ناوکەوە بۆ ڕایبۆسۆمەکان. دێنە سەر rRNA واتە ناوکە ترشی ڕایبۆسۆمی پێدرێن. ناوکە ترشی ڕایبۆسۆمی قوتابیانی خۆشەویست کە لە وێنەکەدا دیارە فرمانەکە چیە؟ دەچێتە پێکاتەی ڕایبۆسۆمەکان. کەواتە یەکێک لە پێکاتەی ڕایبۆسۆمەکان چیە؟ جۆرێکە لە جۆرەکانی RNA پێ دەرێن RNA ڕایبۆسۆمی، ribosomal RNA بەشێکە لە پێکاتەی ڕایبۆسۆمەکان بە شێوەی تاکە زنجیرەی ها ئەگەر بێت و ئەوانە بە شێوەی تاکە زنجیرەیەکە بە شێوەی هێلێکی ڕاست دەرکەوتووە. وێنەکەی زۆر زۆر گرنگە بۆ پرسیاری وزاریش گرنگە، بەڵام شێوەی ناوکەترشی RNA ڕایبۆسۆمی شێوەیەکی لە شێوەی دەزوورەیەکی لورخواردووە لە ناو ڕایبۆسۆمەکاندا دەرکەوتە. کەواتە ئەگەر وێنەیە هاتەوە ئەمە دەبێتە چ؟ rRNA واتە ناوکەترشی ڕایبۆسۆمی. ئی سێمیان هەیە قوتابیانی خۆشەویست، ئەویستە ناوکەترشی گوێزەرەوەمان هەیە واتە transverse RNA گوێزەرەوە tRNA کە زۆر زۆر گرنگە. فرمانی tRNA چیە قوتابیانی خۆشەویست؟ فرمانی گواستنەوەی ترشە ئەمینەکانە لە سایتۆپلازمەوە بۆ چێ؟ بۆ ناو ڕایبۆسۆمەکان بۆ دروستکردنی پرۆتینەکان. چونکە ڕایبۆسۆمەکان پێویستیان بە کەرستە هەیە بۆ ئەوەی پرۆتین دروستکەن. ئەم کەرستانە ئەم مەوادانە چنە؟ ترشە ئەمینەکانە. چێ ئەم ترشە ئەمینانە دەگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکان؟ ناوکە ترشی tRNA گوێزەرەوە دەیگوازێتەوە. فرمانەکەشی ترشە ئەمینەکان بۆ ڕایبۆسۆمەکان دەگوازێتەوە بۆ دروستکردنی پرۆتینەکان. بەڵام قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و سەمەسا وێنەکانیان کەین جیاوازە، شێوەکەیان جیاوازە، کەواتە هەرسێکیان لە پێکاتە و شێوەدا جیاواز دەبن. تاکە زنجیرەیەکە و پێکاتەیەکی دوولای هەیە، ها پێکاتەکەیان جیاواز دەبینی، شێوەکانیان جیاوازە، بە تەواوی نیوکلۆیدەکانی بەیەکەوە بەستراوەتەوە. ئەگەر بێت و تەماشا RNA گوێزەرەوەکەین پێکاتەکەی لە سێ ئەڵقە پێکاتی، ها ئەڵقەیەک لێرە ئەڵقەیەک لێرە، بەڵام ئەڵقەی خوارەوەی سێ نیوکلۆتید پێوەیە کە لێرە ئاماژەمان پێ کردیا، کەواتە لە سێ ئەڵقە پێکاتوە. ئەڵقەی خوارەوەی سێ نیوکلۆتیدی دەدا کە پێ درێن دژە کۆدۆن، لە داهاتوو ئینشاڵڵا باسی لێوە دەکەین. لێرانەش RNA گوێزەرەوە جۆرێکی RNA تاکە زنجیرە فرمانی ترشە ئەمینەکان دەگوازێتەوە بۆ ڕایبۆسۆمەکان بۆ دروستکردن. پێکهاتەیەکی دوولای هەیە بەڵام لە سێ ئەڵقە پێکهاتووە و لایەکیان دەبین دژە کۆدۆنی پێوە بەڵام لایەکەی تر ترشی ئەمینی پێوە دەبەستێتەوە. یعنی tRNA فرمانی گواستنەوەی ترشە ئەمینەکانە لە لایەکەی پێکهاتەیەکی دوولامان هەیە بەخۆی سێ ئەڵقەیە، لایەکیان ترشە ئەمینەکانی پێوە دەبەستێت، لایەکەی تریشمان گوتمان دژە کۆدۆنی پێوە دەبەستێتەوە. کەواتە پرسیارێکی وزاریمان هەیە دەربارەی RNA ڕایبۆسۆمی واتە جۆری دووەم. ئەمە. RNA ڕایبۆسۆمی بزانە پرسیارە چی ئەڵێ ساڵی 2024 خولیەکەم هاتۆتەوە دەرێ RNA ڕایبۆسۆمی یعنی کام لەمانە دەربارەی RNA ڕایبۆسۆمی ڕاستە لەگەری دەگونجێ ترشە ئەمینەکان بۆ ڕایبۆسۆم دەگوازێتەوە بۆ دروستکردنی پرۆتین. قوتابیانی خۆشەویست ئەمە لە فرمانی RNA نییە چونکە فرمانی RNA ڕایبۆسۆمی دەچێتە پێکهاتەی ڕایبۆسۆمەکان ئەمە لە فرمانی چییە؟ کەواتە ئەمە هەڵەیە ئەمە لە فرمانی tRNA بەڵێ بۆ ماوە زانیاریەکان لە بۆرێکی دیاریکراو دەگوازێتەوە ئەمەش هەڵەیە کەواتە ئەمە هەڵەیە وەروە ئەوەش هەڵەیە بۆ چونکە ئەوەی کە بۆ ماوە زانیاریەکان دەگوازێتەوە ئەمە mRNA زۆر چاکە. خاڵی D بابینە سەر D دوایە C یەکەی دەگرن تفتی نایترۆجینی ثایمین لە پێکاتەکەیدا هەیە قوتابیانی خۆشەویست دەبێمە وریا بین زۆر زیرەک بین بۆ چونکە ثایمین ثایمین ناچێتە پێکاتەی RNA ثایمین لە پێکاتەی RNA نییە کەواتە D ش هەڵەیە وەڵامی ڕاست دەرێ بەشێکە لە پێکاتەی ڕایبۆسۆمەکان بەڵێ باسمان کرد کە ترشی ڕایبۆسۆمی ڕایبۆسۆمی دەچێتە پێکاتەی ڕایبۆسۆمەکان ئەمە وەڵامی ڕاستە. بەڵێ قوتابیانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی بابەتی ئەوڕۆ بە هیوای سوود گەیاندن بۆ هەموو لایەک خوای گەورە هەموو لایەکمان پشت و پەنا بێت و بمانپارێزێت خواتان لەگەڵ.